بزانین لە قەزای سۆران لە ئێستادا هەڵگری ڤایرۆسی کۆرۆنا کەمی کردووە یاخود لە نەخۆشخانەکاندا چەند نەخۆش لە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا ماون. کاک ئازاد ئێستا گوێت لە دەنگی منە سڵاوی خوات لێبێ. سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێزیش بێتن کاک دانیال. زۆر سپاس. دوایین زانیارەکانی قەزای سۆران چۆن؟ بەڵێ سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. ئێستا من لە دەزگای خێرخوازی بەخشینم لە نووسینگەی سۆران، دیارە دەزگای خێرخوازی بەخشین لە چوارچێوەی هاوکارییەکانیان بۆ خەڵکی هەژار و کەمدەرامەتی هەرێمی کوردستان بە بۆنەی جەژنی قوربانی پیرۆز چەندین پڕۆژەی گرنگیان ڕاگەیاندووە، یەکێک لەو پڕۆژانە بریتییە لە دابەشکردنی سەبەتەی خۆراک کەوا ئەمڕۆ لە نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشین لە قەزای سۆران دابەش ئەکرێ بە هاوکاری نووسینگەی ئەوروپا کەوا خێرخوازانی ئەوروپا هاوکارییەکانیان کۆکردۆتەوە لە ڕێگای نووسینگەی ئەوروپاوە بۆ هەرێمی کوردستانی ڕەوانەکەن و ئەمڕۆش لە قەزای سۆران بەسەر خەڵکی هەژار و کەمدەرامەت دابەش دەکرێتن. دیارە سەد سەبەتەی خۆراکە کەوا لە سۆران دابەش ئەکرێن. من بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر چۆنیەتی گەیاندنی ئەم هاوکاریانە بە خەڵکی کەمدەرامەت ئەچمە لای بەڕێز مامۆستا سیامەند. مامۆستا سیامەند ئەگەر بێیتە ئێرە سڵاوت لێبێتن. هاوکارییەکان چین و پڕۆژەکانی دەزگای خێرخوازی بەخشین بۆ جەژنی قوربانی پیرۆز چین بۆ هاوکاریکردنی خەڵکی کەمدەرامەت؟ بەناوی خوای گەورە و میهرەبان بەخێرهاتنی ئێوەی بەڕێز و خۆشەویست دەشەکەین و ڕێز و سڵاویشمان هەیە بۆ برایانمان لە کەناڵی ئاسمانی پێ. دەستخۆشی لە نووسینگەی ئەوروپای دەزگای خێرخوازی بەخشین ئەکەین کە زۆر دڵسۆزانە ماندووبوونیان کێشاوە کە هاوکاریەکانیان بە دەستی ئێمە گەیاندوە و ئێمەش لێرەوە بەسەر خەڵکی بێ باوک و خەڵکی هەژار خەڵکی نەدار دابەشی ئەکەین. جیاواز لە سەبەتەی خۆراک بڵێن پرۆژەی قوربانیشە چۆنیەتی پرۆژەی قوربانی کەوا دەزگای بەخشین ڕایگەیاندووە چۆنە؟ وەڵا ئەمە دەستخۆشی لە دەزگای خێرخوازی بەخشین ئەکەین کە لە سەرجەم شار و شارۆچکەکان بە بەردەوام ڕۆژانە، مانگانە، ساڵانە پڕۆژەی تایبەت و نەوعی هەیە هەر لە دابەشکردنی جلوبەرگ بەسەر منداڵی بێ باوک و منداڵی هەژار و هەم لەسەر پێدانی پارەی کەفالە و هەم دروستکردنی خانوو و هەم چارەسەرکردنی نەخۆش و هەمیش بە بۆنەی جەژنی قوربانی پیرۆز پڕۆژەیەکی دیکەیان ڕاگەیاندووە کە ئەویش زۆر زەرورە لەبەر نەبوونی مووچە لەبەر قەیرانی دارایی کە بریتیە لە کڕینی ئاژەڵی قوربانی بە هاوکاری خێرومەند و خێرخواز کە هەڵستن بە زیندووکردنەوەی ئەو سوننەتە پیرۆزە و نووسینگەکانی دەزگای خێرخوازی بەخشین لە سەرجەم شار و شارۆچکەکان ئامادەییان تێدایە هەم بۆ کڕینی ئاژەڵ و هەمیش بۆ کوشتنەوە و هەمیش بۆ دابەشکردن ماڵ بە ماڵ بەسەر خەڵکی بێ باوک و خەڵکی هەژار خەڵکی بێ مووچە لە سنوورەکەماندا. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا سیامەند. بەڵێ کاک دانیار، دیارە دەزگای خێرخوازی بەخشین لە بە بۆنەی جەژنی قوربانی پیرۆز سەبەتەی خۆراکی ئامادە کردووە و هەروەها لە زۆربەی نووسینگەکان لە هەرێمی کوردستان جلوبەرگی جەژن بەسەر منداڵی کەم دەرامەت و یەتیم دابەشەکەن و پڕۆژەی قوربانیشیان هەیە کەوا لە ڕۆژانی جەژنی قوربانی پیرۆز پڕۆژەکە بەڕێوە دەچێتن. جیاواز لە بڵێین ئەم کارانەی دەزگای بەخشین، ئەمەوێ ئاماژە بەوە بدەم کەوا دوو ڕۆژی لەسەر یەکە بەردەوام ناوچە سنووریەکانی هەرێمی کوردستان بە تایبەتی سنووری ناحیەی سیدەکان لەلایەن فڕۆکە جەنگییەکانی تورکیا بەردەوام تۆپباران و بۆردومانەکرێن. شەوی ڕابردووش سنووری گوندی بۆڵێ لە ناحیەی سیدەکان دیارە تۆپباران کراوە و ئەو ناوچانە خانووی چەند هاوڵاتییەک لە سنووری ناحیەی سیدەکان بەهۆی تۆپبارانەکانەوە سووتاون و پووش و پاوانی ئەو ناوچانە بە تەواوەتی سووتاون و ئاگری لێکەوتۆتەوە. هەروەها ئەمڕۆش دیارە لە بناری قەندیل لە سنووری گوندی زارگەڵی و ئەو ناوچانە فڕۆکە جەنگییەکانی تورکیا ئەو ناوچانەیان بۆردومان کردووە و ئاگر لە پووش و پاوانی ئەم ناوچانە کەوتۆتەوە، بەتایبەتی لە سنووری ناحیەی سیدەکان چەند ڕۆژێک کە بڵێی تۆپباران کە بەردەوامەوە، تۆپبارانەکان لە سنووری ناحیەی سیدەکان زۆر نزیکن، بە دووری هەشت کیلۆمەتر ئەم ناوچانە لە سەنتەری ناحیەی سیدەکان تۆپباران ئەکرێن و هاوڵاتیان بە تەواوی هەست بە تۆپبارانەکان دەکەن. کاک ئازاد، ڕەوشی تەندروستی قەزای سۆران لە چ ئاستێکدایە لە ئێستادا؟ دیارە گوێ لە دەنگی ئێمە نەبوو کاک ئازاد سوپاس کە پەیامنێرمان ئازاد و.